سڵاوتان لێبێت لە شارپرێسەوە پوختەی هەواڵی ئەمڕۆتان پێشکەش دەکەم. لە دوایین سەردانی شاندی عێراق بۆ تاران، بەرپرسانی ئێران داوایان کردووە بەغدا سەرکردەی یەکەمی حیزبە کوردییەکانی ڕۆژهەڵاتی کوردستان ڕادەستی ئێران بکەن. لە چەند ڕۆژی ڕابردوودا قاسم ئەعرەجی ڕاوێژکاری ئاسایشی نیشتیمانی عێراق و ڕێبەر ئەحمەد وەزیری ناوخۆی هەرێم سەردانی تارانیان کرد. لە کۆبوونەوەیان لەگەڵ بەرپرسانی ئێرانیدا داواکراوە عێراق سەرکردەی یەکەمی حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان ڕادەستی تاران بکات. بەگوێرەی میدیای عێراقی، شاندی عێراق بە بەرپرسانی ئێرانیان وتووە، هیچ سەرکردەیەکی یەکەمی ئەو حزبانە لەنێو خاکی عێراق نەماون و دوای هەڕەشەکانی ئەم دواییەی ئێران، خاکی عێراقیان بەرەو ئەوروپا بەجێهێشتووە. ئێران ڕۆژی 19 ی مانگی ڕابردووی دیاری کردبوو وەک دوا وادە بۆ چەکدانانی حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان، لەو کاتەشەوە حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان چەک کراون. کۆبوونەوەکەی پەرلەمانی عێراق لەگەڵ هەردوو وەزیری دارایی هەرێم و عێراق بۆ دوو هەفتەی تر دواخرا. بەگوێرەی نووسراوێکی نوێنەرایەتی حکوومەتی هەرێم لە بەغدا، ئاماژە بەوە کراوە تاوەکو دوو هەفتەی دیکە ئاوات شێخ جەناب ناتوانێت لە کۆبوونەوەی لیژنەی دارایی پەرلەمانی عێراق ئامادە بێت بەهۆی کۆکردنەوەی ئامار و داتا و ئەو پێویستیانەی دەبێت لە کاتی ئامادەبوونیدا لەبەردەستیدا بن. بڕیار بوو پێشنیوەڕۆی ئەمڕۆ لیژنەی دارایی پەرلەمانی عێراق لەگەڵ تەیف سامی وەزیری دارایی عێراق و ئاوات شێخ جەناب وەزیری دارایی حکوومەتی هەرێم کۆبێتەوە، بەڵام کۆبوونەوەکە ناکرێت و نوێنەرایەتی حکوومەتی هەرێمیش لە بەغدا لە نووسراوەکەدا کە ئاراستەی لیژنەکەی کردووە وتوویەتی، تاوەکو دوو هەفتەی دیکە وەزیری دارایی هەرێم ناتوانێت ئامادە بێت. لیژنەی دارایی پەرلەمانی عێراق داوای کردبوو ڕۆژی پێنجشەممە واتە ئەمڕۆ وەزیری دارایی حکوومەتی هەرێمی کوردستان لە لیژنەکەیان ئامادە بێت. حکوومەتی ئیمارات پێدانی ڤیزای بەو هاوڵاتیە عێراقیانە ڕاگرت کە هەڵگری پاسپۆرتی ئەلیکترۆنین. کۆمپانیای هێڵی ئاسمانی ئیمارات بڵاوی کردووەتەوە، بەپێی ڕێنماییەکانی فەرمانگەی کۆچ و کۆچبەران ناتوانن ڤیزا بدەن بە هەڵگرانی پاسپۆرتی ئەلیکترۆنی عێراقی تاوەکو کاتێکی نادیار. تا ئێستا هۆکاری بڕیارەکەی ئیمارات ئاشکرا نەکراوە، ئەوەش لە کاتێکدایە مانگی ئاداری ڕابردوو، محەممەد شیاع سوودانی سەرۆکوەزیرانی عێراق یەکەم هەنگاوی پاسپۆرتی ئەلیکترۆنی لە عێراق ڕاگەیاند.